ماوەی چەند ڕۆژێکە دیاردەی دزیکردن و تەخەکردن و سوتاندنی ئۆتۆمبیلی هاوڵاتیان لە سنووری شارۆچکەی کفری لە ئیدارەی گەرمیان پەرەیسەندووە. ئەوەش بۆتە مایەی دروستبوونی ترسوود لە ڕاوکێ لای هاوڵاتیانی ناوچەکە. وڵایی دیاردەی دزیکردن لە شاری کفری بەرەو بڵاوبوونەوە ڕوات. هیوادارین لە حکومەت یعنی چاوێ بدات نیگەرانین ئێمە زۆر لەم دیاردەیە. پێم وایە ئەو بەردۆخی کە ئیمڕۆ بەرووکی هەرێمی کوردستانی گرێت بەدایبەت قەیرانی دارەی پێنەدانی موچە وەزێک هاتە تاراوە ئەویش دزیکردنە لە شارەکە بردنی ماڵان و دوکان و تەنانەت ئۆتۆمبیلی هاوڵاتیان بەشە و ئەبرێ و ئێمەش چەند جارێک یانی ئەتوانی بڵێن پەنامان بردە بۆی بۆ پۆلیس تەنانەت پۆلیسیش دەستی کرد بایکۆتکردنی بەوەی نەدانی مۆچەکەەوە ئەوش بار و گزرانی خەڵکەی قرس کردو. وەڵای سەوای لە هاتەوە تا منیسە کامیرەم دانا کامیری چاودێری جەرەز هەموو شتێک مەجبوری تر خۆت ئەمنیەتی خۆ دەبێ خۆت بیپارێزی ئەمنیەت نەماوەی بەنی بەڕانسی بە هەموو لە عام لە کوردستانە یعنی کفریش بە تایبەتی ڕوودا و زۆر زۆر یانیەوە تا تەقەکردن لە ماڵان دزیکردن دوکانەکان سیارە سووتانن زۆر شتەکان بووە ئەو جارەیان و لەسەر سیاسی و نازام چیسە و شتش نەماوە. پۆلیسی گەرمیان باس لە سەرهەڵدانی جۆرە دزیەکی نامۆ دەکا کە قەیرانی دارایی هۆکارە بۆ ئەو جۆرە دزیانە. باس لەوەش دەکا کە هێزەکانی پۆلیس ئامادەن سەر و ماڵی هاوڵاتیان بپارێزن. شەوانی ڕابردوو لە شەوێکە پێنج دوکان بڕابوو. دیار بوو لەو پێنج دوکانە تەنها دوو دوکان زیلە کرابوو. ئەو شتانەشی کە دزرابوو تەنها شیری مناڵ و حەفاازی مناڵ و دەستکێشی مناڵ و خاونی دوکانەکان هەواڵیاندا بەڵام سکاڵیان تۆمار نەکرد. بۆکارەکەی پێچێ هەر بەهۆی قەیرانی ئابووری و ئەو شتانە بێت لە حاڵەتی قەیرانی ئابووری لە بەسەر هەر وڵاتەکە بێ چەندین جۆری تاوانی ڕوو لە زیادبوونەکان لەوانە تاوانی دزی و فرتوفێڵ و ئەو جۆرە تاوانانە ڕوو لە زیادبوونەکە. قەیرانی دارایی هۆکاری سەرهەڵدانی دیاردە نەخوازراوەکانی نێو کۆمەڵگەیە وەک دزی. پێدەچێ بە هۆکاری دابین نەکردنی موچە لە کاتی خۆیدا پۆلیسیش نەتوانێ وەکو پێشتر ئەرکەکانی خۆی ڕاپەڕێنێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.